خۆی شێوازی پەروەردەکردن و life style ی ژیانی خێزانەکان کاریگەریی ڕاستەوخۆی هەیە لەسەر دروستبوونی کەسایەتی مناڵ و بەتایبەتی ئەم مناڵانە کاتێک لە خێزان یەنە دەرەوە ئەچنە ناو کۆمەڵگاوە. یەکەم بەریەکەوتنی مناڵیش کە یەتە دەرەوە لە خێزان قوتابخانەیە. بۆیە گرنگە کە مناڵ بە شێوەیەک ئامادە بکرێت لەناو خێزانە کە بتوانێت خۆی بگونجێنێت لەگەڵ هاوڕێکانیا، لەگەڵ مامۆستاکانیا، لەگەڵ ژینگەی قوتابخانەیا. زۆر مناڵمان هەیە کە یەتە دەرەوە لە ژینگەی خێزان توانای بەرگریکردنی لە خۆی نییە، توانای ڕووبەڕووبوونەوەی نییە، توانای خۆگونجاندنی نییە. بەو پێوەی کە لە ناو خێزانەکانیانە بە شێوەیەک فێر کراون، بە شێوەیەک هان دراون کە بۆ خۆیان بژین یان ئاگاداری شتەکانی خۆیان نەبن یان بە شێوەیەک کە لە چواردەورەکەیان شت قبوڵ نەکەن. life style ی منداڵەکەت تا چەندە بە شێوازێکی دروستە لە پەروەردەکردنا؟ سەرەتا بەخێربێن زۆر سپاس. تا ڕادەیەکی باش بە دڵمە لەبەرئەوەی لەسەر زۆر شت ڕام هێناوە کە زۆر یانی هەموو شتێک بۆ هەموو شتێک کە داوای شتێ بکا یەکسەر هەمووی قسەی مناڵەکە نەبێت بۆ نموونە لە بەکارهێنانی ئایپادا مۆبایلە تا ڕادەیەک یانی ئەبێ پرس کا یان ڕۆژانە کاتێکی کەمی بۆ دانراوە بەپێی ئەوە ئەڕوا. ئەرکەکانی قوتابخانەی جێبەجێ بکات یانی تا ڕادەیەک ڕێکم خستووە توانیومە باش بێت. خۆی هەموو دایک و باوکێک حەز ئەکا بۆ منە مناڵەکەی زۆر زۆر باش بێ و ئەوە بێ کە خۆی ئەیەوێت بەڵام چواردەور زۆر کات بواری ئەوە نادات بۆ منە تۆ مناڵەکە بۆ جۆرە گەورە بکەی کە خۆت ئەتەوێ بۆ منە من شتێک دائەنێم یاسایەکی بۆ دائەنێم لەوانەیە بۆ منە نەنکی باپیری مامی یا کەسێکی تر ئەم تەربێدە تێک بدات یا بۆ نمونە خاڵی هەر کەسێکی تر بێت بۆ لەبەری ئەوان زۆر زۆریان خۆشەوێ لە نێوان ناز و بۆ منە پەروەردەکردنە شتەکە تێک ئەچێنێت بەڵام ئەگەر هەوڵی زیاتری لەسەر بێ و بتانی کۆنتڕۆڵی کەی ئەمە قورسترە بۆ دایک و باوکەکە بەڵام لە هەمان کاتا ئەتوانی بەرهەمێکی باشە هەبێت و شتەکانیش قۆناغ بە قۆناغ ناتوانین بڵێی پەروەردە ڕێک ئەم خاڵەیە یا بۆ نمونە ئەم 10 خاڵەیە و تەواو جێبەجێی ئەکەم. ساڵ بە ساڵ پەروەردەکە و با بڵێین شتەکان ئەگۆڕێت لە ڕەوزە جیایە لە مەکتەب جیایە و لە مەکتەبیش حەتا قۆناغەکان فەرقی هەیە. تۆ لە سەرەتاوە ئەبێ خۆت ئامادە کردبێ چونکە من ئەتوانم بڵێم ئامۆژگاری کردن و تەربیەدانی مناڵ لە پێش ڕزقەکەوەیە چونکە خوای گەورە خۆی ڕزقی بۆ مناڵەکەت بەڵێنی پێیاوە کە دایناوە بەڵام تەربیەدان کەوتووە سەر دایک و باوک تەربیەدانەکەش ئەتوانێ دایک و باوک بە شێوەیەک بێ کە وشەی نا و نەرێ لە ماڵەکەیا بوونی هەبێ وجودی هەبێ نەک تۆ مناڵەکەت داوای هەر شتێکی کرد هەر لە گۆڕینی خواردنی سەر سفرەوە بێ یا ئەم ئەلیکترۆنیات و ئایپات و مۆبایلە کە بەداخەوە ئێستا شتێکی باش نیە تۆ هەر بڵێ من ئایپادمەوێ مۆبایلمەوێ یا ئەو شتە ناخۆم یا فڵان شتەکەم یا ئەچمە دەرەوە ئێمە نەتوانین وەکو دایک ڕێگریان لێ بکەین چونکە زۆر جار ئەو ڕێگری کردنە ئەو چاو سوریە بەرامبەر مناڵی خۆت سبەینێ لە تەمەنێکی گەورەیا کاردانەوەیەکی زۆر جوانی ئەبێ و مناڵەکە هەست ئەکا بۆچی دایک و باوک بەو شێوەیە تەعامولیان لەگەڵ کردووە. پەروەردەکردنی مناڵ بە تایبەت کە ئەرکی دایک و باوک و ئەرکی ماڵەوەیە کە زۆر زۆر دەوری ئەبێ لە دروستبوونی کەسایەتی ئەو مناڵە ئایا بۆ پێدانی بەرنامەیەکی باش بە مناڵەکە وە هەروەها بوونی نازێکی زۆر یان زیاد لە حەد بە منداڵ ئەبێتە هۆی ئەوەی کە کەسایەتیەکی خراپی بۆ دروست کا ئەم مناڵە ئیتر ئایا چ لە ڕووی پەروەردەکردنی ئایا لە ڕووی بەکارهێنانی social media وە بێ یا لە ڕووی پێدانی لە ڕووی داراییەوە پێدانی بڕێکی زۆر لە مادە ئایا تۆ وا هەست کەی مناڵەکەت زۆر تەندروستە لەوانەیە کە بەرەو ڕێگەیەکی هەڵەی بەرێ وە هەروەها لە هەمان کاتا پێویستە دایک و باوک سیستەمێکی وای بۆ دانێ کە شەو زوو بخەوێ و لە هەمان کاتا ئیلتیزاماتی هەبێ بە کاتی دەوام کردنیەوە، چونکە کەسایەتیەکانی مناڵ وردە وردە لە تەمەنێکی بچوکەوە دەرئەکەوێ ئایا چ کەسێکی لە دەرەچێ لە داهاتووە. کۆمەڵێک مناڵمان هەیە کە بە شێوەیەک پەروەردە کراوە کە یەتە ناو قوتابخانەوە یەتە ژینگەی دەرەوەی خێزانەکەی خۆی توانای خۆگونجاندنێکی زۆر باشی هەیە و دواتر ئەمە تەئسیرات ئەکا بۆ نمونە لە ناو کلاسێک یان پۆلێکی 20 تەلەبەی یا سەیرەکەی 15 مناڵیان توانای خۆگونجانکردن و هاوڕێ دروست کردن و گوێگرتنیان هەیە پێنج مناڵمان یەتە پێشەوە یانی کەیسیان بۆ دروست ئەبێت کە ناتوانن خۆیان بگونجێنن یان کێشەیان بۆ دروست ئەبێت و ئەمەش دواتر کاریگەری لەسەریان دروست دەکات لەگەڵ گەورەبوونیانا کێشەی کۆمەڵاتیان بۆ دروست دەکات کێشەی کەسایەتیان بۆ دروست دەکات بۆیە پێویستە دایک و باوکان بە شێوەیەک مناڵەکانیان ئامادە بکەن کە لە ژینگەی خێزان چوونە دەرەوە بتوانن پشت بە خۆیان ببەستن توانای بەرگری کردن و خۆڕاهاتنیان هەبێت لە ناو ژینگەی دەرەوەیان. وەکو ڕەئی خۆم تەنها با بڵێین من و باوکی یانی کەسی سێیەم بەشداری ئەوەی نەکردووە چونکە هەم هەر کە مناڵەکەش با بڵێین لە دایک بووە یانی وا بە کەسی سێیەمم تێگەیاندووە کە تەنها لای خۆمان یانی ڕەئی ئێمە و من و باوکی بێت چونکە کە کەسی سێیەم بەشداری کرد یانی ئەو مناڵەی تر یانی دوو. با بڵێین ئەها کوردەواری خۆمان ئەڵێ دوو تەربێتە بێ. یانی من ئەگەر یاسایەک بۆ مناڵەکەم دابنێم ئەگەر لەسەر ئەو یاسایە بڕۆم تەواو فێر ئەبێت بەڵام ئەگەر هەنێ جار ئیهمالی بکەم بڵێم نا ئەگەر مناڵەکەم ئەمەی نەیەمێ نان ناخوات تەبعەن مناڵەکە هەتا هەتایە ئەگەر ئەوەی نەیەتێ نان ناخوات بەڵام تۆ ئەگەر بۆ منە پاداشت و سزای بۆ دابنێی لەسەر ئەو کارە هەڵەی کە ئەیکات ئەو کاتە مناڵەکەش بە هەر جۆرێ بێت بە هەر نرخێ بێ فێر ئەبێت بۆنمونە هەفتەیەک نا دوو هەفتە دوو هەفتە نا مانگێک. هەر شتێک کە بتەوێت فێری مناڵەکەی بکەی بە ئەکیدی فێر ئەبێت بەڵام کاتی ئەوێت و سەبری دایک و باوکەکەی ئەوێت لەسەر ئەو point ەی کە ئەیانەوێت فێری کەن بەڵام ئەگەر من هیچ سەبرم نەبێ یا هیچ کاتم نەوێ بۆ مناڵەکەم تەبعەن ئەو شتە فێر نابێت. من لە ئێستایا ئەتوانم بڵێم زینوترین نمونە وەکو جەنابتە فەرمووی حالیەن کاتی تاقیکردنەوەکانە داوای ئایپات و مۆبایلیان کرد ئەبێ پێمان بێت مناڵەکان پێیانە فڵان کەس پێیەتی وتم نە کە وتیشم نە نە سوپاس بۆ خوا حالیەن ئەمڕۆ و دوێنێ ئەمانە دەرەنجامەکانیان وەرگرتەوە نمونەیەکی زۆر زۆر باش لە نەتیجەکانیان هاتە ماڵەوە هەستیان کرد کە ئەوەی لێم گوتونەتەوە سوودی هەبوە بۆ ژیانیان. و لە زۆر کەسی نزیکی خۆمانەوە یان لە پڕۆسەی پەروەردەیا کە لە مەکتەبا ئەیبینین تیایانا بەدی ئەکرێ. بۆ نموونە social media لە ئێستا وای لاتوو هەمووی بەکاری ئەنێ یان دایک و باوکەکە لە تەمەنێکی بچووکەیا موبایلەکەی ئەیاتە دەست ئیتر وا ئەزانێ بەوی مەشغوڵ ئەبێت بە تەئکید وا ئەزانێ کە کە ئیتر موبایلەکەی یای ئەو مەشغوڵ ئەبێ ئیتر ئەمە زەرەری لێ ئەکا وە زۆر جار تەلەبە هەیە موبایل ئەباتە مەکتەبەوە تەبعەن دایک و باوکی ئاگادار نیە وایە؟ ئەمە شتێکی هەڵەیە لەبەر ئەوە موبایلی هەر پێ نەبێ زۆر باشترە یان لە کاتێکا ئەڵێ لە reception دایەنێم ڕاستە دوایی یەت ئەڵێ بەکاری ئەهێنم ڕاستە بەڵام نایگەڕێنێتەوە بۆ ئەو کارمەندە ئەمەش هۆکارێکی ترە و لە دەسەڵاتی کارمەندیشا نامێنێت.